بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. ئەم کتێبەی بەردەستم کتێبی ئەذکاری ئیمامی نەوەویە، ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ، یەکێکە لە کتێبە زۆر مەقبوڵەکان لە جیهانی ئیسلامیە. دیارە زۆرێک لە ذیکڕەکانمان باس کرد کە ئیمام بۆمان باسەکە، ئەمڕۆ باسی یەکێکتر لەو ذیکڕانە ئەکەین، چونکە کردیە دوو قسمەت، ئەم قسمەتەی ئەخیر وەخت و کاتی نییە، لە کوتوپڕێکا شتێکە بۆیەتە پێش تۆ ئەم ذیکڕانە ئەخوێنی. ئەفەرمێ باب ما یقول اذا وقع فی هەلەکەة، ئەگەر ئینسان کەوتە هەلەکەیەکەوە، کەوتە ناو موسیبەتێکی واوە خەریک بوو بفەوتێ، هەلەکە بە معنای ئەوەیە چ دوعایە بکە، ئەوەندە ناڕەحەت بوو خەریک بوو تیایە بفەوتێ. ئەم فەرمایشتە ئەگەرچی زەعفێ لە سەنەدەکەیا هەیە، بەڵام عولەما زۆر تەجروبەیان کردووە. ئیمامی عەلی بۆمان ئەگێڕێتەوە کە خۆشەویست صلی الله علیه وسلم پێی فەرمووە یا عەلی الا اعلمک کلمات، ئەرێ هەندێک کەلیماتت فێر نەکەم، اذا وقعت فی ورطة قلتها، ئەگەر کەوتە ناو هەلەکە و وەڕتەیەکەوە و کارێکی کوتوپڕی زەحمەتەوە خەریک بوو تیاچی بیڵێیت، قلت بلی جعلنی اللە فداک، خوا بمکا بە فیدای تۆ، بەرەوەڵڵا فێرم کە. فەرمووی اذا وقعت فی ورطة فقل، ئەگەر چوویتە ناو وەڕتەیەکەوە زەحمەتێکی زۆر گەورەوە بڵێ، بسم اللە الرحمن الرحیم ولا حول ولا قوة الا باللە العلی العظیم، بڵێ بە ناوی خوا جل جلاله کە دوو صفەتی زۆر بەرزی هەیە الرحمن و الرحیم، هیچ حەول و جوڵەیەک و تەقەلوباتێک، هیچ قووەت و هێزێک نیە ئیلا بە خواوە نەبێ کە ئەو عەلی و بەرز و ئەو عەظیم و گەورەیە. ئەفەرمێ ئەگەر ئەمەت وت فإن اللە تعالی یصرف بها ما شاء من انواع البلاء، ئەنواعی بەڵای کوتوپڕ کە ڕوو تێ ئەکەن لە هەر هەموویان نەجاتت ئەبێ. بابێکی تر ئەفەرمێ باب ما یقول اذا خاف قوما، ئەگەر لە قەومێک ترسای، لە سوڵتانێ ترسای، لە گەلێک ترسای، ترسای تووشی شەڕێک بی، ئیتر شەڕی مادی یا مەعنەوی مەرج نییە، چی ئەڵێی بەرامبەریان؟ ئەم دوعایە صحیحە، ئەڵێی اللهم انا نجعلک فی نحورهم ونعوذ بک من شرورهم. لە هەر قەومێک ترسای، مەسەلەن ترسای ماڵی فڵان کەس غەیبەتێکن، ماڵی فڵان کەس مەسەلەن سحری لێ بکەن، بۆ نمونە ماڵی فڵان کەس چاوە بدەن، ماڵی فڵان کەس لەوە ئەچێ جاسوسی بەسەرەوە بکەن، بۆ نمونە ئەمە ئینسانە ئەم شتانە بە دڵیایەت، ئەم دوعا بخوێنەوە مەترسە. اللهم انا نجعلک فی نحورهم. جارێک گەنجێک هاتبوو معنای ئەم هینا ئەیو چۆن ئەڵێ خوا خوایە تۆ ئەکەمە قوڕگیان، وازانی فی نحورهم فاکە بۆ زەرفیەتە، یعنی خوایە تۆ ئەخەمە ناو قوڕگیان. نا، ئەوە ئەوها نییە معناکەی. ئیمامی مەناوی تەفسیرێکی زۆر جوانی کردووە، ئەفەرمێ ئینسان کە لە شەڕا ئەوەستێ چۆن ئەوەستێ؟ ئاوا سنگی دەرەپەڕێنێ لە بەرامبەریە، یعنی خوایە گیان تۆ ئەخەمە بەردەم نەحری ئەو، نەک ناو قوڕگی، یعنی فی نحرهم فی مواجهة نحرهم، لە بەرامبەر ئەو مواجهەی کە ئەو ئاوای کردووە ئێوە زەرەرێکت لێ بدا، خوایە تۆ ئەخەمە بەرامبەری ئەوە یا ئیلاهی لە پشتی تۆم. اللهم انا نجعلک فی نحورهم، خوایە گیان تۆ ئەخەمە بەرامبەری ئەم حاڵەتەی کە ئەو نەحری بەو شێوازەی قوڕگی خۆی، نەحر بە معنای قوڕگە، قوڕگی خۆی بەرز کردوەتەوە سنگی بەرابەرم دەرپەڕانوە، تۆ ئەخەمە ئەو شێوانە یا ئیلاهی، واتە خوایە گیان بمپارێزە لە پەنای خۆتە. ونعوذ بک من شرورهم، خوایە پەنا ئەگرم بە هەرچی نەک شەڕهم، شرور، هەرچی شەڕێک لەوانەوە هەیە خوایە پەنات پێ ئەگرم. ئەفەرمێ هەرچ کەسێ ئەمەی خوێند ئیلا خوای گەورە ئەیپارێزێ لە شەڕی ئەوان. بۆیە دائیمە ئەم دوعایە زۆر گەورەیە، اللهم انا نجعلک فی نحورهم ونعوذ بک من شرورهم، خوایە گیان ئێمە تۆ ئەخەینە بەرامبەر نەحری ئەوان، ونعوذ بک من شرورهم، و پەنا ئەگرین بە تۆ یا ئیلاهی لە بەرامبەر ئەو شرورە زۆرانەی کە هەیانە، شروری مادیە، مەعنەویە، حسیە، غێر حسیە، لە هەر هەموویانە. بۆیە ئەم دوعایە دوعایەکی زۆر گەورەیە، بەتایبەتی ئینسان تەبیعەتی حاڵ ئاوهایە، جاری وایە دوکاندار تەسەور کەن، جاری وایە دوکاندارێکی ئەڵێ وەڵا مامۆستا لەو دوکاندارەی ڕەفیقم ئەترسم، هەموو ڕۆژی ئەڵێ ماشەڵڵا تۆ چەند ئەفرۆشی، ناشڵێ ماشەڵڵا، ئەڵێ ئەوە چەند ئەفرۆشت، ئەه برا ڕۆچی و فرۆشت، ئەو لێرەوە داوکی ئەکەوێ، یەکسەر ئەم دوعایە بخوێنە باشە، یەکسەر لە شەڕەکەی پارێزراوە بی. یان هەر شتێکی تر، ئەمە ئینسانە، جاری وایە سوڵتانێک بانگ دەکا، حکوومەت بانگ دەکا، مەشاکیلێکە بۆ دروستە بێ، یەکسەر دەست بگرە بەم دوعا پیرۆزەوە. فەرمایشتەکەش بەم شێوازەیە، ئەبو موسای ئەشعەری بۆمان ئەگێڕێتەوە، ئەفەرموێ خۆشەویست فەرمووی، کان اذا خاف قوما، ئەگەر خۆشەویست لە قەومێ بترسایە. ئەی فەرموو اللهم انا نجعلک فی نحورهم ونعوذ بک من شرورهم. هەندێک ئەویان کردووە لەسەر ئەم ڕیوایەتە لە ڕووی دەقەکەوە وتویانە اذا خاف قوما پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە هیچ قومێ نەترساوە. بەس ئەو قسەیە غەڵەتە. پێغەمبەران ئەنبیا علیهم الصلاة والسلام هەموویان خەوفێکی طەبیعیان هەبووە و لە شڕوڕی خەلایقەکان ترساون ئەوانیش وەکو ئێمە. بۆیە ئەبینی مەسەلەن ئیبراهیم علیه السلام، موسا علیه السلام ئەشترسێت و ڕاشەکە لە فیرعەون. باشە دواتر مەسەلەن ئەگەڕێتەوە سحر کە لە بەرامبەریا ئەکرێ، باشە ترسا لە بەرامبەر سحرەکە هەتا رب العالمین باشە تەربیەتی دڵی کرد و فەرمووی لا تخف مەترسە، باشە انک انت الاعلی تۆ زاڵ ئەوی بەسەریان تۆ ئەعلاتری و هەر بە هەر حاڵ خەوفێکی تەبیعی هەیە لە ئینسانە. ئەگەر پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە گەلێ لە قەومێک بترسایە کە تووشی شەڕ ببێ بەرامبەریان ئەم دوعای ئەفەرموو اللهم انا نجعلک فی نحورهم ونعوذ بک من شرورهم. داوامان لە زاتی پاکی پەروەردگار ڕەحمەت و بەزەیی و میهرەبانی خۆی بەسەرمانا ببارێنەوە، ئەم کەلیماتانەمان لێ قبوڵ کە، خوایە لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێینەوە. ئەم کەلیماتانە و ئەم فەرمایشتانەی پێغەمبەر صلی اللە علیە وسلم بیکەرە چرایەکی ڕۆشن بۆ ئەم دنیامان، بیکەرە چرایەکی ڕۆشن بۆ ناو گۆڕمان، بیکەرە چرایەکی ڕۆشن لە ساحەی مەحشەرا و بیکەرە شەفاعەتکارمان یا رب العالمین. آمین آمین والحمد لله رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین. خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ و خوا لێمان قبوڵ کا.